وەڵای کورە گەلێک مەمنونینە ئەگە بێ ئەگە بێ ئەوها بی ئەمە قەدەر حکومەتین ئەگە بێ ئەوها بی. ماوەی چەندە کارەبای 24 کاتژمێریتان هەیە؟ ماوەش باش. چەند مانگ دەبی؟ وەڵای بە حسابی تەقریبا چار پێنج مانگ دەبی. چار پێنج مانگ کارەبای 24 ساعت. ئەرێ نا نا خەلەنی نیە بەس خەنەکە زوو سا دەکەن. زوو سا دەکەن. ئە جەماعەت یانی مەزبووتە. ئا بەس جەماعەت مثلا دێ خەنە شتێک دەبی بێ قسە ئەوە دێ سا دەکەن دەڵێن جەماعەت کارەبا چی نییە دێ ئیشی خۆی دەن دێ سا دەکەن دەڕۆن. ئا. ئێستا خۆشتر بووە لە پێشتر؟ یانی ئێستا کارەباکە 24 ئای کاتژمێرە لە خۆی وەکو بەس پێشتر بەس دەبی نەماوە. ئیسراج پێ بکەی. چۆن؟ مثلا دەبی عمایان بکوژینەوە جزەری بکوژینەوە مەسەلا زەمزەری بکوژینەوە مەسەلا مرافقی بکوژێنەوە بن هەیوانە بکوژێنەوە ئەوە لە خۆتە لە خۆت تێدەگەی پاکەت کم لە دێتەوە بەس پێشارەکە بژی بەکەی خۆش پێشی بەڕاکەی و دەی دێ وڵای ئەو نا ئەوە زۆر دێتەوە چێزکارە بە لەخوای زۆر زۆر باشە وەچکار لەگەڵ ئێستامەوە هیچ سەمانە بە چێزکەمە باراکەش باری لەخوای بەزات بی بەس هەموو دنیای دێنی ئەی نەخۆشی ئەوە سات دەبیتن و وەڵای کورە گەلێک مەمنونینە ئەگە بێ ئەگە بێ ئەوها بی ئەمە قەدەر حکومەتین ئەگە بێ ئەوها بی ئەوە ئامۆز بەمسەن کەس ناکەی ئەو ئەو نازی نعمەتە بەس ئەمە دەبێ قەدر بگری کاکە پاشار کە دەبتە هاوین ئەو مانگە دەبتە ڕەمەزانە بۆیە ئەتون خوانی دیارە ناکەی دیارە ناکەی.